كم تایبەت مەندێتی بۆ کەسی داهاتووی ژیانی هاوسەرێتیت بریتیە لە پابەندبوون بە پێگەشتنی کەسێتی. پێگەشتنی کەسێتی و تێگەشتنی کەسێتی زۆر گرنگە. گرنگە ئینسان کە ئەگاتە تەمەنێک کەسێک بێ پێگەشتوو بێ و تێگەشتوو بێ. بەداخەوە ئینسان جاری وا هەیە تەمەنێکی زۆرە بڕێ بەڵام نەپێ ئەگا و نەتێ ئەگا. حتمەن پێگەشتن و تێگەشتنی کەسایەتی یەکێکە لە تایبەتمەندیە زۆر گرنگەکانی مرۆڤ. ئەگەر ئینسان لێک بارا بمێنێتەوە و ئامادەی خۆگۆڕانکاری نەبێ، بەڕاستی ژیان لەگەڵ ئەو کەسەدا زۆر زەحمەتە. ئەگەر کەسێک ڕێژەی نەگۆڕ بێ، 22 لە سەر 7 بێت، گۆڕانکاری بەسەرانەیە، گۆڕانکاری بەسەر خۆیان نەهێنێ، گەشە بە کەسێتی خۆی نەدا، بەڕاستی ئەوە ئەستەمە ژیانی لەگەڵا بەسەر بدەیت. کەواتە یەکێک لە تایبەتمەندیە گرنگەکان، خوشک و برابر ڕێزەکانم، گەنجە خۆشەویستەکان بۆ ژیانی هاوسەرێتیت و بۆ هاوسەری داهاتووت بریتیە لە پابەندبوون بە پێگەشتنی کەسێتی. ئەم بابەتە گرنگە و پێویستە هەڵوێستەی جددی لەسەر بکەین. ئەکرێ ئەمە پرسیار بکەین، پرسیار لە ئەو کەسەی کە دێتە داوای هاوسەرێتی یاخود بەدوایە ئەگەڕێ بۆ ئەوەی کە ببێتە هاوسەری داهاتووت، کوڕان بۆ کچان، کچان بۆ کوڕان. ئەتوانی پرسیاری لێ بکەیت، ئایا لە ماوەی دە ساڵی ڕابردوودا لە پەیوەندی سۆز و هەستێتیتدا ئایا هیچ گۆڕانکاریەکت لە خۆتا بەدی کردووە؟ ئایا گۆڕانکاری لە خۆتا بەدی کردووە لەم حاڵەتەدا؟ ئایا تۆ دە ساڵی ڕابردوو توانی و تە گۆڕانکاریەک بەسەر ژیانی خۆتا بهێنی؟ ئەم بابەتە گرنگە وەکو عەرزم کردن. لەبەرەوە بەڕاستی زۆر پێویستە کە تۆ ئەم پرسیارە لە ئەو کەسە بکەی کە دێتە ژیانتەوە. ئایا لە ماوەی دە ساڵی ڕابردوودا لە پەیوەندی بە سۆز و هەستی خودی خۆت چیت کردووە؟ یان چی فێر بوویت؟ یان چی گۆڕانکاریە کرد بەسەر هاتووە؟ پرسیارێکی تر لە پەیوەندی بە کەسانی ترەوە چی فێر بوویت؟ زۆر گرنگە خوشک و برابر ڕێزەکانم، ئینسان کاتێکە ئەبێتە هاوڕێی کەسێک ساڵانێکی زۆر لەگەڵیا بەسەر ئەبات، ئەبێ کۆمەڵێشت فێر بووبێ. کەواتە کاتێکە لە پرسیاریەکەمە پرسیاری لێ یەکەیت لەگەڵ خودی خۆتا چی فێر بووی؟ چی لە خۆتەوە فێر بووی؟ و لە پرسیاری دووهەمە پرسیاری لێ یەکەیت لەگەڵ دەوروبەریە، لەگەڵ هاوڕێکانیە، لەگەڵ هاودەمەکانیە، لەگەڵ خزم و کەسەکەیە چی فێر بووە؟ ئایا لە میانەی ئەو فێربوونە لەگەڵ ئەوانە ئایا هیچ گۆڕانکاریەکی بەسەر خۆی هێناوە؟